ئەم کاتتان باش بەڕێزان. ئێمە دایمە باسی ئەوە ئاکەین کە ئەبێ ئەوەی کەناری بەخێوە کات هەمیشە ئاگای لە تەیرەکانی بێ و هەمیشە سەیری بە تایبەتی کاتێ بێچویان ئەبێت ئەبێ دایمە سەیریان بکەی بە تایبەتی ئەوەی کە کەناری بەخێوەکا و بێچوو یا هێلکە ئەکەن، ئەبێ بزانێت چ کاتێک بێچوەکان هەڵیەن و زۆربەی کات بێچووی کەناری بەیانیان لە بین لە نێوان 7 و 9ی بەیانیە ئەو بێچووە هەڵیەت. ئێستا سەیری ئەم بێچوانەم کرد، سەیرم کردم بزانم ئایا چوارەم بێچوو هەڵهاتووە یان نا، بەڵام کاتە سەیرم کرد ئەم هێلکەیە ئەگەر وەکو ئەیبینن ئەوە بێچۆکەی تایە، ئەوە بێچۆکەی تایە و دایکەکەش هەوڵی یاوە لەگەڵ یا وەکو ئەیبینن مێکەش هەوڵی یاوە، بەڵام نەیتوانیەوە بێچۆکە دەرکات. وەکو ئەیبینن بێچۆکە هەر ئەجوڵێتەوە. ئێستا بێچۆکانی کە ئەگێڕمەوە شوێنی خۆی، وەکو ئەیبینن ئەجوڵێتەوە، وەکو ئەیبینن بێچۆکە ئەجوڵێتەوە، بەڵام توانای هاتنە دەرەوەی نییە. ئەویش بەهۆی ئەوەوەیە لەوانەیە کەوتبێتە ژێر ئەو بێچۆکانی کەوە، یاخود بەهۆی ئەوەوە بوو بێت شێکم بوو بێ یا شێ زیاد بوو بێت. ئێمە ئێستا بە بێچۆکانی کە بگێڕمەوە شوێنی خۆی. ئێستا ئەوڵ ئەین ئەو بێچووە دەرکەین. یەک دەقە. ببورن، ئێستا زانین چۆن ئەو بێچووە ڕزگارەکەین، چونکە ئەگەر ئێمە وازی لێ بین، وەکو ئەیبینن ئەو بێچووە هەوڵەیە بێتە دەرەوە، بەڵام ناتوانێت. ئێستا هەوڵی ئەوە ئەیەم ئەم بێچووە ڕزگاری کەین. هەوڵ ئەیەم ئەمە شوێنی ئەوە قاچێتی، وەکو ئەیبینن ها دایکیشی هەوڵی یاوە، نەیتوانیوە. هەوڵ ئەیەم ئێستا کە با بە شێوەیەک بیگرین بە جوانی دەرچێت بۆ ئەوەی ئێوەش بیبینن. زانین چی ئەکەین، یەک شتێ بێنین کەوابێ بتوانین لەسەری دانین و ئێوەش بیبینن. ئەم تەختەیە ئەهێنم بۆی بەرز بێتەوە. زانین ئێستا جوان دەرەچێت، ئێستا جوان دەرەچێت. ئێستا هەوڵ ئەیەم کە ئەو بێچووە ڕزگاری کەین. ئەوە دەنووشێتی هەر لێرەوە، وەکو ئەیبینین وشک بۆتەوە، وەک ئەیبینن وشک بۆتەوە. ئێستا ئیشتێنم ئەبێ بە شێوەیەک بێت کە بە هیچ شێوەیەک بێچۆکە زەرەری پێ نەگات، یاخود هیچ شتێک نەکەین کە ببێتە هۆی ئەوەی، ببورن چاوتان لی نییە. هەوڵ ئەیەم بەم شێوەیە لەو شوێنەوە هەوڵ ئەیەم کە بیکەم کە پێشتر مێکە هەوڵی ئەوەی یاوە. وەک ئەیبینن ئەوە بێچۆکەیە، ئەو پەڕە یاخود ئەو پێستە کە ئەیبینن وشک بۆتەوە پێوەی. ئێستا من خۆم هەستی پێیەکەم، ئەوە وەک ئەیبینن وشک بۆتەوە پێوەی، کە ئەوەی ئەبێتە هۆی نەتوانێت ئێرە. هەوڵێم ئەم پێستە خۆی گرنگە، بە شێوەیەک بیەنمە دەرەوە بێچۆکە. لە پێشا سەری ئەیەنمە دەرێ، بەم سەریان بەکارێنم، چونکە ئەم سەریان تیژ نییە. ئێستا هەوڵێم سەری بێنمە دەرەوە بەم شێوەیە. ئەگەی بینین کە ئەیبینین پێستەکە یاخود توێکڵەکەی یاخود بەم شێوەیە. ئێستا هەوڵێم لە پێشا سەری بێنمە دەرەوە بەم شێوەیە. هەوڵ ئەیەم سەری، چونکە کە سەری هاتە دەرەوە توانی هەناسە بە، ئیتر کێشەی نامێنێت. ئەمە هۆکەی ئەو پێستەیە کە گرتوێتی، ئەلێرە وشک بۆتەوە، ئەلێرەیە کە نایەڵێ ئەو بێچووە بێتە دەرەوە. بەم شێوەیە وەکو ئەیبینن بەم سەریان. ئێستا هەوڵ ئەیەم. بەم شێوەیە سە سەریمان هێنایە دەرەوە کە زۆر زۆر گرنگە بتوانین وەک ئەیبینن بێچوەکە ئێستا هەوڵ ئەیەم بەم شێوەیە وشک بۆتەوە وەک ئەیبینن ئێستا هەوڵ ئەیەم ئەمەیە ڤیدیۆکە دەرچێ بۆ ئێوەش بیبینن ئینجا بەم سەریان وەک وتمان وشک بۆتەوە تێکەڵەکەمان لێکردەوە پێستەکە وشک بۆتەوە پێوەی وکو ئەیبینن ئەو پێستە ئەیبینن کە وشک بۆتەوە ئەوەیە کە نەیهێشتووە ئەو بێچووە ئێستا ئەیەنینە دەرەوە وردە وردە. بەڕێزانم بە هیچ شێوەیەک نایبێ ڕایکێشین بە شێوەیەک بە شێوەیەک کە ناوکەکەی کە بەسراوە ئەبێرەوە بە لێرایە ناوکەکەی کە ناوکەکەی بپچڕین بە پەلە چونکە ئەو بێچووە تاوەکو ماوەیەک وەک ئەیبینن ئێستا بەم شێوەیە هێنامانە دەرەوە وەک ئەبینن ئەلێرەیە ئەو پێستە وشک بۆتەوە پێوەی ئەیبینن ئەو پێستە ئەوە ئەبێ هەوڵ بەم چکە ئەوە ئەلێرەیە ئەلێرەیە ئەبێ زۆر زۆر بەوریایی بە شێنەیی هیچ پەلە نەکەین ئەبێ بە شێنەیی و بە وریایی هیچ پەلە نەکەین هەوڵ بەین یەک دەقە موکێشێ بێنم. ببورن بۆ ئەوەی تووشی هەڵە نەبین بۆی تووشی هەڵە نەبین بە موکێشێک ئەو پێستە پێست نییە ئەوە ئەوە ئەو پەر ئەو پێستە تەنکەیە کە لە بینی هێلکەکە و ئەمە باڵێتی بۆتە هۆیەوەی کە باڵی ئەمە باڵێتی ئەگەر کەیبینن ئەیبینن باڵی ئەو پێستە کە وشک بۆتەوە ئەو پێستە بۆتە ئەوەی کە باڵی بەلەشیەوە بنووسێ ئێستا هەوڵ ئەین ئێمە ئەوە باڵێتی هەوڵ ئەین کە وابێت وەک ئەیبینن ئەوە پێستەکەیە ئەوە پێستە و تووکیشی پێوەیە بەڵام گرنگ نییە لێرە چونکە ئەبێ باڵی ئێمە بکەینەوە بە هەر شێوەیە بێ بۆ ئەوەی بێچوەکە سەقەت نەبێت وەک ئەیبینن ئەمە باڵێتی وا باشتر لەوانەیە بیبینن ئەوە باڵی وردە وردە ئەجوڵێنێ ئەوە باڵێتی ئەوە باڵێتی. ئەمە تووکە بەڵام کێشەمان نییە لەبەرەوەی پێستەکەی پێوەیە یاخود ئەو پێستە وشک بۆتەوە پێوەی. ئێستا هەوڵی چی ئەین؟ هەوڵ ئەین بەم شێوەیە بەم شێوەیە ئێستا ئەو ناوکە ناوکەکە لە ناوەوەیە ئەگەر بیبینن ناوکەکەی لە ناوەوەیە هەوڵ ئەیەم بەم سەیریکەین ئەمە ناوکەکەیەتی تەبعەن بێچوەکە ئێستا زەعیفە بەهۆی ئەوەی کە هەوڵی زۆر یاوە نەیتوانیوە بێتە دەرەوە بەڵام گرنگ ئەوەیە ئێستا ئێمە جیامان کردەوە لە توێکڵی هێلکەکە ئەوەیە ئەگەر ئیبینن کە ئیبینن ئێستا ئێستا بەم شێوەیە بەم شێوەیە هێنامانە دەرەوە ناوکەکەشی خواردووە خۆی ئەگەر بیبینن ئەوە ناوکەکەیەتی ئەو ڕەشە لەبەرئەوەی هەوڵی یاوە دیارە لە سەعاتێ دوو سەعاتە هەوڵی یاوە نەیتوانیوە بێتە دەرەوە ئێستا بێچوەکە ئەخەمەوە ژێر مێیەکە بۆی گەرمایی تەواوەتی باتێت بۆی گەرمایی ئەیبینین لێرەیە لێرەیە لە ئەو زەختەی کە کردوێتی بۆتە سەبەبی ئەوەی ئێرەی شین ببێتەوە ئێرەی شین بێتەوە بەڵام کێشە نییە. ئێستا گرنگ ئەوەیە ئێستا یکەینەوە ناو لای گەچۆکانی کە و بۆ ئەوەی مێیەکە گەرمی تەواوەتی باتێ. ئەمە چوار هێل بێچووی سێ بێچووی تایە. ئەیکەینەوە با لێرەیا بێ بۆی بیبینن. بێچۆکە هەڵەگرین بێچۆکە هەڵ ئەگرین خستمانەوە جێی خۆی بەم شێوەیە بەم شێوەیە ئەیگێڕینەوە. ببورن بەڕێزان چونکە بە دوو دەست ناتوانم. فەرموون ئێستا ئیگێڕینەوە شوێنی خۆی بەم شێوەیە. ئێستا بزانین میەکە دانمان ناوەتێ هەڵمان سانەوە بزانین ئەچێتەوە لایەن. نوێکە ئەیکەم بە دوو ڤیدیۆ بەڕێزان بۆ ئەوەی زۆر درێژ نەبێ و بتوانم لە یوتیوبە دایبەزێنم.